درکرانی مامستایەکی کورد لە زانکۆی هەمەدان چوونە دەرەی 4120 بژاردەی ئۆلمپیادەکان لە ئێران ئاگاداری پێشوەختی خامنەیی لە هێرشەکانی 11 سپتامبر کوژرانی 23 کەسی دیکە لە سوریە لەگەڵ سەردانی چاودێرانی یەکێتی عەرەب سلاو بینەرانی خۆشەویست بە خۆشحاڵیەوە لەگەڵ هاوکارانم لە بەشی کوردی هەواڵەکانی کورد کانالەوە هەواڵەکانی مرۆتان پێشکەش دەکەین دکتۆر عەلی بروکی میلان یەکێک لە مامۆستایانی کوردی زانکۆی هەمەدان لەسەر کارەکەی دەرکرا بەپێی راپۆرتی هەواڵدەریەکانی نێوخۆی ئێران دکتۆر عەلی بروکی میلان مامۆستای ئابووری لە زانکۆی هەمەدان و خەڵکی شاری ماکۆ بەهۆی ڕەخنەگرتن و هەڵوێستە بوێرانەکانی لەبارەی بەرپرسانی حکومەتی و هەروەها دەربڕینی بیرورای لەسەر پرسەنەتەوەییەکان لەسەر کارەکەی دەرکرا پێشتر دکتۆر عەلی بروکی میلان لەلایەن دامودەزگا ئەمنیەتیەکانی کۆماری ئیسلامیەوە بانکرابوو لە داوایەکی سەیر و سەمەرەدا داوایان لێکردبوو کە ناوی بنەماڵیی و شۆرەتی خۆی بگۆڕێ و ئەگەر ئەو کارە نەکا لە مامۆستایەتی زانکۆ دەردەکرێ کە ئەو داوایە لەلایەن ئەو مامۆستا کوردەوە بێوەڵام مایەوە لە ڕۆژی سێشەممە 22 سەرماوەزی ئەمساڵ شۆفیران و کرێکارانی ئاسنفرۆشەکانی هەڵکەوتوو لە کەمەربەندی بەهێشتی محەمەدی شاری سنە و هەروەها شاری سنە بەهۆی ڕێگری پۆلیسی هاتوچۆ بە هاتوچۆیان بە باری ئاسنەوە بەنێو شاردا و جەریمەکرانی قورس دەستیان لە کار کێشاوەتەوە بەپێی راپۆرتی سەرچاوە ناوچەییەکان مانگرتنی کرێکاران و شۆفیرانی گواستنەوەی ئاسن تا ڕۆژی پێنجشەمە یەکی بەفرانبار درێژەی بووە کە بێکاری کرێکاران لە بەشی پیشەسازی و بیناسازی و بەتایبەتی جۆشکاری و ئارماتۆربەندی لێکەوتۆتەوە لەو پەیوەندەدا شۆفیران و جێبەجێکارانی بەشی بیناسازی سەردانی پۆلیسی هاتوچۆیان کردووە و ئەوانیش لە کاتژمێر 9 و نیوی شەوەوە ئەم ئیزنەیانداوە کە بارەکانی ئاسنیان بگوازنەوە بەڵام بەهۆی توانای بینینی کەمی شۆفیران لە شەوداوبوونی سیمەکانی بەرق لە نێو شار جیانی شۆفیران ناپارێزراوە و ئەو کێشەیە لە کاتێکدا وەک خۆی ماوەتەوە کە هیچ ڕێگە چارەیەکی دیکەیان بۆ نەدۆزیونەتەوە لەبەردەوامی دیدار و چاوپێکەوتنەکانی ئەنجومەنی بەرگری لە زیندانیە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەگەڵ حیزب و ڕێکخراوە سیاسیەکانی کوردستان ڕۆژی سێشەممە 6 بەفرانبار هەیئەتێکی ئەو ئەنجومەنە بە سەرپەرستی سۆران نووری سەردانی نوێنەرایەتی پارتی ئازادی کوردستانیان لە شاری هەولێر کرد و لەلایەن ڕزگار عەبازادە نوێنەری ئەو حیزبە لە شاری هەولێر پێشوازیان لێکرا لەو دیدارەدا هەیئەتێکی ئەنجومەنی بەرگری لە زیندانی سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان باسێکیان لەبارەی چۆنیەتی دامەزران و پێویستیەکانی پێکهاتنی ئەو ئەنجومەنە و پێویستیەکانی هاوکاری حیزب و لایەنە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەگەڵ ئەنجومەن و دیاریکردنی ڕۆژێک وەک ڕۆژی بەرگری لە بەندکراوانی سیاسی کورد لەگەڵ هەیئەتی خانەخوێهێنایە گۆڕێ لە درێژەی دیدارەکەدا ڕزگار عەبازادە نوێنەری پارتی ئازادی کوردستان باسی لە بیروڕاکانی حیزبەکەیان لەسەر ئەو بابەتانە کرد و وێڕای دەربڕینی پێخۆشبوونی خۆیان لە دامەزرانی ئەو ئەنجومەنە هیوای خواست کە بە هاوکاری حیزب و لایەنە سیاسیەکانی کوردستانی بتوانرێ کار و چالاکیەکانی ئەنجومەن زیاتر پەرەی پێبدرێ دادگای شۆڕشی ئیسلامی ئیبراهیمی یەزدی سکرتێری گشتی نهزەتی ئازادی ئێرانی بە 8 ساڵ زیندان و 5 ساڵ بێبەشبوون لە مافە کۆمەڵایەتیەکان محکوم کرد ئیبراهیمی یەزدی کە سەلاحیەتی ئەو دادگایەی بردبووە ژێرپرسیار لە دادگادا هیچ بەرگریەکی لەخۆی نەکردووە محەممەدی عەلی دادخا پارێزەری ئیبراهیمی یەزدی لە وتووێژ لەگەڵ رادیۆ فەردا ئەو حکمەی پشتڕاست کردەوە و گوتی بەهۆی تۆمەتگەلێکی وەک هەوڵدانتژی ئەمنیەتی وڵات و بڵاوکردنەوەی شتی ناڕاست ئەو بڕیارە لە دژی یەزدی دەرکراوە ئیبراهیمی یەزدی کە نزیکەی 80 ساڵی تەمەنە لە کاتی چاوخشاندن بەسەر ئەو تۆمەتانەدا ڕایگەیاند کە دادگای شۆڕشی سەلاحیەتی پێڕاگەیشتن بەو تۆمەتانەی نییە و بەو هۆیەش هیچ شتێک بۆ بەرگری لەخۆی نانێرێتە دادگا ئیبراهیمی یەزدی لە کاتی ناڕەزایەتیەکانی خەڵک لە دوای ڕاگەیاندنی ئاکامی هەڵبژاردنی سەرکۆماری لە ئێران لە ساڵی 88 تا ئێستا 3 جار دەستبەسەر کراوە
ابراهیم یزدی دوای شورشی گلانی ایران بو به یک چگلا اندامانی شورای شورشو دوای اویش با ماویچی کرد وزیری درو و دیگری سروک وزیری اوکاتی ایران بو و دوای اوانش وک نوینری تاران لیکمین خلی مجلس شورای اسلامی حل بشیر درابو. ابراهیم یزدی لسالی 1373 هتاویه و سکرتری گشتی نهزتی ازادی ایرانکا للاین ایران و حلوش شاور را گیندراو. بپی یچیک لبالگکانی ویکیلیکس که بمزوان بلاو کرایه و هاشمی رفسنجانی و کسی چی گندال نوی هاتو. ام بلگهی ویکیلیکس بپی تاوپی کوتنی زانکیری سناتوری امریکایی و پادشای قطر اشکره بوکا لم تاوپی کوتنی دا باز لچیشو قیران خلقینکانی ایران کروا. لم بلگهی ویکیلیکس دا هاتوکا پادشای قطر لبشیگ لقصکانی خویده امریکای بهوی پشتیوانی کردن لنارازیانی دولت لحل بجارنکانی سالی 88 بخطابر زانی و گتوی تیکا رفسنزانی که پیشتر کسی دوهمی ایران بوا کسی چی تابلی گندلا. بپی امبلگیا پادشای قطر هر وها گتوی تیکا خاتمی گندل نیا بلام پیگی وگ رفورم خوازیگ لیران دا لوازه بلام رفسنزانی وانیا. زی باسکه لبلگی ویکیلیکس دا هاتوکا پادشای قطر آماجی با دستپاکی احمدی نژاد کردوا. اوج لکاتک دایکه هر استاد دستو پیوندکانی احمدی نژاد هر لدزگای خزای رژیم داو با توانی گندلی صدان پروندهان بودروس کراوا. ایرانی چی نشتزی لامریکا پینت کز لاندامانی بنمالکی خوی کشت. پیاوی که ایرانی که زلوبرگی بابا نویلی لبر کرده بو لزیجنی کریسمس لتیکسازی امریکا هاوسری پیشو پینز کز لاندامانی بنمالی خوی کشتو دوایش با گله کتایی بجیانی خوی هنه. ام پیاوی ایرانی باوتی دراوسیکانی دلالی معاملاتی ملک بو و ناوی عزیزی یزدان پنا بو. به پی راپورتی اسوشیتد پریس عزیز لسال 1987 لگل فاطمه رحمتی جیانی هاوبشی پی کنه و. بلان ماویگ لو پیش لیک زیاب بونه و. ام بنماله یک تی چیم بناوی نرگز تمن 19 سالان و کوره چیم بناوی علی تمن 15 سالان دبه. شاید حالان باز لو دکن که ام بنماله یا توشی جیرو گرفتی مالی دبنو دوی اوی که وام لیچ یک لبانکا کن ورده گرنو پیان ندره توا او بانکا مالکا یعنی بو هرادزدانه بو. بپی او امارانی لبردست دا هیا لسال دا لانکم 2500 قتل دا ایران رو داده. بپی راپورتی روزنامه خراسان شهریاری سروچی ناوندی امارو انفرماتیکی دزگای قضایی ایران با اماجب پرستندنی توانکان لیران گتویتی دا توانی سرچی لیران دا بریتین لدزی کتانو بریندار کردن زیان پیگیندن با انقصد بی حرمتی، حلگرتنو هنانو بردنی ماده هوش برکن، چشانی ماده هوش برکن، هراشا، روخاندنو چشانی تکی بی محل کلا هنده چان توانکه دبه تهوی خلقانی زنایتو قتل. شانی باسکه لسرتای هات نسرکاری دا صلاتی کماری استامی ایران زگلوی که خلچی اولاتا لگل چشگلی چی زور وگ هجاری و بیکاری برورون با هوی پش جو خستنی دیار دا کمالاتی کن للاین دا صلات روش لگل روش انجامدانی توانکان زیاتر دبنو برزبونوی جماری بند کروان تا استی 25 برانبر لطاو سرطایی هات نسرکاری دا صلاتی کماری اسلامی ایران او راستیا برونی دردخن. جگری زانستی و تویجین و زانستیکانی سرکماری ایران دلی که تا استا 4120 کز لبجردکانی اولمپیادکان ایرانیان بزیهشتو. نسرینی سلطان خا دیگری زانستی و توی جین و زانستیکانی سرکوماری لولامی پرسیاری چی حوالداری ایل نادا لباره اجماری کوچ کردنی بجاردکانو میشککانی ولاد بود درو دانی باو داناکا بپی او امارانی لیک درامنتوا لکاتی دست پی کردنی چی برچیکانی اولمپیادوا تا استا 4120 کز لبجاردکانی اولمپیادکان ایرانیان برو ولاتانی درو بزیهشتوا. دام پیدانانی او برپرس حکومتیه با دیارده را کردنی میشککان لکات یک دایکا همو ساله دیان هزار کز لبجاردکانو خویندوارانی ایران به هوی چیشو برتس کردنو سیاسی و کمالایتی کانو نبونی انگیزه مادی با ولاتانی روش آوائی کزدکانو برپرسانی کماری اسلامی ایرانیش تا استا هیچ پلانو برنامه چان با پیش گرتن لو خسار کمالایتی نگرتو تبر. محمد رضای فرزین دبیری استادی آمانزدار کردنی یارانکان روژی سیشم رای گیند که پیدانی یارانه لده میلیون کز
خالچی تیرو دولمندو خوش بجیوی ایران دبردریو لمو بدوا او یارمتیانیان پینادریو. بپی قسکانی محمد رضای فرزین دولاد لهنگاوی یکم دا بناسینو دزنشان کردنی کسانی دولمندو ناردنی نامه بو اوان داوی لیدکریکا بدلخوازو للاین خویانو وازل ورگرتنی یارانکان بینو لهنگاوکانی دوائی دا دولاد بو خوی لو باریو بریاری یکلایی کرواده دا. باس کردن لبرین یارانکان لده میلیون کسی دولمند للاین برپرسان لکات یک دایکا روژی شما غلام رضای مصباحی مقدم سروچی کمیسیونی تایبتی گۆڕانکاری ئابوریەکانی مەجلیس باسی ئەوەی کردبوو کە 20 میلیون کەس لە خەڵکی ئێران بەهۆی ئاسایشی کۆمەڵایەتی و بەهۆی ئەوەی کە هیچ پێویستیشیان بە وەرگرتنی یارانە نیە لە وەرگرتنی یارانەکان بێبەش دەکرێن. شایانی باسەکە دەوڵەت ئەو ساڵ بۆ دانی یارانەکان بە خەڵک لەگەڵ کەمی بودجەی زیاتر لە 8000 میلیارد تمەنی بەرەوڕوو بۆتەوە. رەخنەگرانی ئەحمەدی نژاد لەسەر ئەو باوەڕەن کە ئامانجی دەوڵەت لە بڕینی یارانەکان لە 10 میلیۆن کەس بەهۆی ئەوەیەکە دەوڵەت ناتوانێت ئەو گەڵاڵەیە بە تەواوی و بەبێ ڕەخنەی زیاتر جێبەجێ بکات. پیتر ویتینگ نوێنەری ئەڵمان لە شورای ئەمنیەت دا دەڵێ ئەگەری ئەوە هەیە شورای ئەمنیەت لە ساڵی 2012 دا کۆمەڵە گەمارۆیەکی دیکە لە دژی ئێران پەسم بکات. ویتینگ با هەواڵدەری فەرەنسای گوت کە پەیوەندیەکانی نێوان ئێران و وڵاتانی ڕۆژاوا لە قۆناغێکی زۆر پڕمەترسیدایە. بە باوەڕی باڵۆزی ئەڵمان لە ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان کاربەدەستانی کۆماری ئیسلامی ئێران دەبێت بەڕوونی بێنە سەر ئەو باوەڕەکە وڵاتانی ڕۆژئاوا بۆ سزادان و گەماروخستنە سەر ئێران لێبڕاو و شێلگیرن. پێشتر دیپلۆماتەکانی ئەمریکا یەکێتی ئەوروپا و چەند وڵاتی دیکە لە دانیشتنێکی ڕۆژی 29 سەرماوەز لە شاری ڕۆم لەسەر زیاترکردنەوەی فشارەکان بۆ سەر ئێران لەبارەی ناچارکردنی ئەو وڵاتە بۆ درێژەپێدان بە وتووێژە ئەتۆمیەکان ڕێککەوتبوون و گەماروخستنە سەر هەناردەکردنی نەوتی ئێرانیش یەکێک لە باسەکانی ئەو دانیشتنە بوو. شایانی باسا ئەو دانیشتنە لە پشت دەرگا داخراوەکان بەڕێوەچوو. جێگری یەکەمی ئەحمەدی نژاد وڵاتانی ڕۆژاوای وریا کردەوە کە ئەگەر قەرار بێ نەوتی ئێران گەماروی بخرێتە سەر ناهێڵن یەک دڵۆپەنەوت لە تەنگەی هۆرمۆزەوە ڕابگوێزرێ. محەممەد ڕەزا ڕەحیمی ئێوارەی سێشەمە لە سێهەمین کۆبوونەوەی نێونەتەوەیی برنە سەرەی توانایە نێوخۆییەکانی ئێران ڕایگەیاند کە ئێران زۆری حەز لە دوژمنایەتی و قەڵسەجێڕان نیە، بەڵام وڵاتانی ڕۆژاوا نایان هەوێ واز لە پلانەکانی خۆیان بێن و ئەوە ئەوانن کە ئێران ناچار بە دشکردەوەی لەو چەشنە دەکەن. یەکێتی ئەوروپا لەو حەوتوانەی دواییدا باسی لە لێکدانەوەی تەحریمی کڕینی نەوت لە ئێران کردبوو. دیپلۆماتەکانی ئەو یەکێتیە لەگەڵ دیپلۆماتەکانی ئەمریکایی، ژاپۆنی و کۆرەی باشوور و هێندێک لە وڵاتانی دەوروبەری کەنداو لە دانیشتنێکدا لە شاری ڕۆم ئەو بابەتە و شێوەکانی دیکەی گەمارۆکان لە دژی ئێرانیان خستبووە بەرباس و لێکدانەوە. ئەو هەڕەشەکردنەی ئێران لە کاتێکدایەکە هەر ئێستا هێزە دەریاییەکانی ئارتەشی ئێران لە ئاوەکانی دەریای عۆمان و تەنگەی هۆرمۆزدا خەریکی ئەنجامدانی مانۆڕەکی دەریایی دەڕۆژن. لە ڕەوتی سکاڵای کەسوکاری قوربانیانی ڕووداوەکەی 11 سپتامبردا پارێزەرەکانی ئەو پەروەندەیانە ئیدعایان کرد کە ڕێبەری کۆماری ئیسلامی علی خامنەیی پێشتر ئاگای لە هێرشەکان بۆ سەر بیناکانی ناوەندی تجارەتی جیهانی بووە و ئێران بە یارمەتیدانی حیزبوڵڵای لوبنان هاوکاری تێرۆریستیەکانی کردووە. هاوکارم لەم پەیوەندیدا راپۆرتێکتان پێشکەش دەکات. لە ڕەوتی سکاڵای کەسوکاری قوربانیانی ڕووداوەکەی 11 سپتامبردا پارێزەرەکانی ئەو پەروەندەیانەی دیعایان کرد کە ڕێبەری کۆماری ئیسلامی ئێران علی خامنەیی پێشتر ئاگای لە هێرشەکان بۆ سەربیناکانی ناوەندی تیجارەتی جیهانی بووە و ئێران بە یارمەتیدانی حیزبوڵڵای لوبنان هاوکاری تیرۆریستەکانی کردووە. جۆرج دانیێل قازیەکی فیدرالی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا 15 مانگی دەسەمبری ئەو ساڵ حوکمی ئەوەیدا کە ئێران و حیزبوڵڵا کە کۆماری ئیسلامی بە ئاشکرا پشتیوانی لێدەکا لە کاتی هێرشەکانی سپتامبری ساڵی 2011 دا بۆ سەر ئەمریکا یارمەتی گروپی ئەل‌قائیدەیان داوە. کانالی یەکی تەلەڤیزیۆنی ئەڵمان ڕۆژی سێشەممە شەشی بەفرانبەر بڵاوی کردەوە بەپێی ئەو بەڵگانەی کەوتونەتە بەردەستی کۆمیسیۆنی تایبەت مەئمورەکانی کۆماری ئیسلامی ئێران ئیزنی ئەوەیان بەڕفێنەرانی فرۆکەکانی 11 سپتامبردا بوو کە بۆ ڕاهێنانەکانیان لە ئوردوکەکانی پەروەردەی ئەل‌قائیدە لە ئەفغانستان لە خاکی ئێرانەوە هاتووچۆ بکەن.
با پی او راپورت مأمورکانی سرسنور موری حت نجرو دریان لپاسپورت تیروریستکان نداوه تا وکول کاتی داوه کردنی ویزای امریکا لولاته که دیکه دا چشیان بونه یه تا پیش. با پی راپورتی و قاضی امریکا ایران و حزب الله لبنان سر رای اوی پشتیوانیان لتیروریستکان کردوه راست و خوش دستیان لحیرشکان 11 سپتامبر دابو و هاوکاری القاعده یان کردوه. با پی او بلگانی که تا استخر و نترو هاتو توی بیشیش و قرای تیروریستکانی او روداو با افغانستان لرگی ایران و هیز گمانه که لسر نیو استا اوی هاتو تا گوره که برپرسانی کماری اسلامی ایران پیشتر آگاداری برنامه تیروریستکان بونو پشتیوانیان لجه بازی کردنی او هرشانه دا کردوه. با پی راپورتی مالپاری کانالی یکی تلویزیونی آلمان با پی هندگ لو بلگانی دراون با دادگاو قاضی جورج دانیل اوانی بزی باور زانی و رهبری کمر اسلامی علی خامنه ای روژی چرده منگی مای 2001 لو هرشانه آگادر کراوته و اویش فرمانی با دزگا امنیت یکانی ولاد داوا که لو رکوته و پیوند یکانی خوین لگل القاعده و حزب الله لبنان بر تسک بکنه و درجه حوالکن گروپی که سر با القاعده لعراق برپرسیارتی تقین وکانی حوتو یک لموبری لولاتا که بو با هوی کجرانی دیان کاز گرته استو. او گروپا که خوی با دولت اسلامی عراق ناساندوا با بلاو کرنوی بیان نامه یک آمان زی خوی لحیرشکانی پینشمی رابردو لعراق پشتیوانی لمسلمان سنیکانی اولاتا لبرانبر پیلانکانی ایران باز کردو. او تقینوانه تنیا چن روش دو ایک شانوی هزکانی امریکا لعراقو هاوکاد لگل پرسندنی ناکوکی سیاسی کانی او ولاتا به هوی در کردنی حکمی دزبسر کردنی طارق هاشمی زیگری سرکوماری عراقو برسترین دسالات داری عربی سنی لعراق دار رویانده. لو راگه اندراوده که للاین دولت اسلامی عراق سر به گروپی القاعده بلاو بوتوا هیت اماجه یک بتونه دریه زکانی امریکا لعراق نکراوه بلام رای برایتی شیعی اولاتی بتوندی داوته برخنا. بپی راپورتی حوالداری اسوشیتد پرس جنرال قاسم موسوی گوتبیجی ارتشی عراق گوتویتی که امانزی القاعده لعراق لو بولا برنگاربونوه لگل هزکانی امریکا نیم. بلکه اوان دیانوه با کلگ ورگرتن لناکوکی سیاسی کانی استای عراق پره با چیش فرقیی و تایفی کن بدن. پاش ماوه یکی زور و تویجی یچتی عرب و سوریه بریار دراکه 50 سعودیری یچتی ولاتانی عرب با تاوتیو کردنی بارودوخی سوریه بتن اولاتو روداوکان بخنجیر سعودیری خویانوه. با پی راپورتی بی بی سی هر لم روژهی که تاودیران پیان لخاچی سوریه نا 23 کس لخوپشاندران للاین هیزکانی دولتا و کجران. رکراوی نتوی گرتوکان دلی که لماوی امنو مانگی که خوپشاندانکان لسوریه سریان حال داوا زیادر ل 5000 کس لولات دا کجراون. ولاتی سوریه همون رگکانی پیوندی ولاتکی به دنیای دروا بسر راگه نزیهانکان دا داخستو حوالا پیوندی دارکان تنیا لرگی دجبرانی اصد و بلاو دکرینوا. شانی باسه که ام 50 تاودیره به گروپی بچوک بچوک دا دابش دبنو به پی رکوت نکانی نیوان سوریه و یچتی ولاتانی عربی دتوانن ازادانه چاویان با همو کار بدستانو شوینکانی سوریه بکویو تناند لگل دجبرانیش دانشتینیان هبه. به پی زانیاریکان تاودیرانی یچتی عرب بریار جماریان با 150 کس برس بکریتوا. عزیزانم بخوندوی ام حوالا کتایی با گشتی حوالا کن مندینی. دایکی شهیدی چی حزب دموکراتی کردستان لنوتی مهاباد کوچی دوایی کرد. روژی دوشنبه پنجی بفرانبر خاتو امینه معروفی خیزان رحمانی بابی گورو دایکی شهید عبدالله سلیمانی خلچی آوایی خورخورا سر به نوتی شهرورانی مهاباد لتمنی 77 سالی دا کوچی دوایی کرد. او جنه نشتیمان پروره تا کتایی جیانی خوی با آمانزکانی کرش شهیده که وفادار مایه و همو کاد ساوروانی او بو هاو سنگرانی عبدالله کوری با آزادی و سربستی بگرین و خاکو نشتیمانه که خویان. شانی باسکه ترمی خوال خوشبو آمینه معروفی لنیو آپورای خلچی آوایی خورخورا بخاکی نشتیمان سپردره. ناوندی راگیاندنی حزب دموکراتی کردستان ویرای دربرینی داخو کسری خوی با کوچی دوائی او دایک شهیده سرخوشی خوی عراستهی بنمالو کسوکاری او سرزم خلچی نوچه شهرورانی مهاباد دکه. بینرانی برایز زور سپاس دوی که تایستی هاور من بون. بیارمتی هاوکارانم حوالکانی امرو من پیش کش کردن. تا بیگیش نویکتر همولایکتان بیزدان دست پیرم. سرکوتو بند.